دەیان ساڵە موسڵمانە ئیغورییەکان لەلایەن دەسەڵاتدارانی کۆمۆنیستی چینەوە دەچەوسێندرێنەوە و تا ئێستاش ڕێکخراوەکانی مافی مرۆڤ و زلهێزانی جیهان لە ئاستی پێشێلکارییەکانی مافی ئەو موسڵمانانە بێدەنگن. ئیغورەکان بەشێکن لە نەتەوەکانی لقی تورکی کە دەگەڕێنەوە بۆ هۆزە پەرتەوازەکانی گەلانی مەنگۆل و بەشی هەرە زۆریان موسڵمانی سوننەن. بە پێی نوێترین ئامار کە لە ساڵی 2008 بڵاوکراوەتەوە ژمارەی ئیغورەکان دەگاتە 41 ملیۆن کەس لە جیهاندا. دەسەڵاتدارانی چین ستەمێکی بێ ئەندازە لە موسڵمانانی وڵاتەکەیان دەکەن، ڕێگری ئازادی ئایینی، ڕێگەنەدان بە ئەنجامدانی پەرستشەکان، ڕووخاندنی مزگەوتەکان، سوتاندنی قورئان و بەرماڵ، ناچارکردنی موسڵمانان بە خواردنی گۆشتی بەراز و خواردنەوەی ماددە کحولییەکان لەو ستەمانەن کە دەسەڵاتی کۆمەنیستی چین لە موسڵمانە ئیغورەکانی دەکات. لەم چوارچێوەیەدا ڕێکخراوی هیومان ڕایتس وۆچ لە ڕاپۆرتێکیدا لەسەر ڕەوشی موسڵمانان لە وڵاتی چین ئاماژەی بەوە کردووە، دەسەڵاتدارانی چین بە هەزاران هاوڵاتی ئیغوریان ناچار کردووە لە سەربازگەی تایبەتدا لە ڕێگەی وانەی تایبەت و ڕاهێنانەوە دەستبەرداری ئایینەکەیان ببن. لە مانگی ئابی ئەمساڵیش، نەتەوە یەکگرتووەکان ڕایگەیاند، زیاتر لە یەک ملیۆن موسڵمان لەو کامپە نهێنیانەدان و ناچار بە وازهێنان لە ئایینی ئیسلام و پەیڕەوکردنی ئایینی ڕەسمی وڵات کراون. هەروەها بە پێی ڕاپۆرتێکی ماڵپەڕی گۆڤاری فۆرین پۆڵس، زیاتر لە 800 هەزار موسڵمانی ئیغور لە سین دەستگیر کراون و لە کامپگەلێکی هاوشێوەی ئەو کامپانەن کە کاتی خۆی هیتلەر جولەکەی تیا گل دەدایەوە. ئەمەش وەک بەشێک لەو هەڵمەتەی کە حکومەتی کۆمەنیستی چین بۆ سڕینەوەی ئیسلام و کولتوور و زمانی ئیغورەکان لەو وڵاتەدا دەستی پێکردووە. هەروەها ڕۆژنامەی واشنتن پۆستی ئەمریکی نووسیویەتی، بە دەیان هەزار موسڵمانی ئیغور لە ئێستادا دەستگیرکراون و لە سەنتەرەکانی پەروەردەی سیاسیدان کە هاوشێوەی ئەو سەنتەر و کامپانەن کە لە سەردەمی هیتلەردا بۆ جوولەکەکان سازکرابوون. ئەمە بەدەر لەوەی کە دەیان زانا و کەسایەتی ئیسلامی لە زیندانەکاندا بەندکراون، بەنموونەی عەبدولکەریم عەبدولوالی زانای ناسراوی ئیغورییەکان و کە دوای 28 ساڵ لە زینداندا گیانی لەدەستدا. لە لایەکی تریشەوە گای ماکدۆگال لە نەتەوەیەکگرتووەکان ئاماژەی بەوە کرد زیاتر لە 100 خوێندکاری ئیغور کە لە وڵاتانی وەکو میسڕ و تورکیا گەڕاونەتەوە بۆ چین دەستگیرکراون و هەندێکیشیان لە زیندانەکاندا مردوون. دەسەڵاتدارانی چین نەیانشاردووەتەوە کە ڕێگری لە بڵاوبوونەوەی ئاینی ئیسلام دەکەن و خی جین پینگ لە مانگی ئەیلولی ئەمساڵ ڕایگەیاند ئیسلام نەخۆشییەکی گوازراوەیە و هەمان مامەڵەی نەخۆشییە گوازراوەکانی لەگەڵدا دەکەن. لە شاری خیجینجیانگ ڕۆژانە چەندین جار موسڵمانان دەپشکندرێن، بە نموونەی کاتی چوونە مارکێت و شۆفێریکردنی ئۆتۆمبێل، تەنانەت پۆلیس بۆی هەیە مۆبایلی موسڵمانان بپشکنێت. کەناڵی جەزیرەی قەتەریش بڵاویکردەوە، لە شاری لینینخیای سەر بە پارێزگای گانسۆ لە وڵاتی چین، قورئان خوێندنی منداڵانی موسڵمان قەدەغە کراوە. لە کاتێکدا جیهان دژی پاکتاوکردنی موسڵمانانی ڕۆهینگیا لەلایەن بوزییە توندڕەوەکان هاتبووە دەنگ، سەرۆکی چین لەگەڵ سەرۆکی سوپای بۆرما لە پەکین کۆبوونەوە و پاڵپشتی خۆی بۆ سوپای بۆرما دەربڕی. بەگوێرەی ڕاپۆرتێکی سەنتەری لێکۆڵینەوەی کەناڵی جەزیرە، ژمارەی موسڵمانەکان لە وڵاتی چین نزیکەی 23 ملیۆن دەبێت و ڕێژەی 1.7% ی دانیشتوانی ئەو وڵاتە پێکدەهێنن، بەڵام هیچ کام لە مافەکانیان پارێزراو نییە و تا ئێستاش هیچ هەنگاوێکی کرداری بە ئاڕاستەی شەرمەزارکردنی ستەمەکانی حکوومەتی چین لەلایەن نەتەوە یەکگرتووەکان و ڕێکخراوەکانی مافی مرۆڤەوە نەنراوە.